ژمارەیەک لە خاوەنی خانووەکانی گەڕەکی کارزەوشک گرفتیان هەیە لەبەرەوەی کە زەویەک لە بەردەمیاندایە کە لە ماستەرپلاندا لە ڕابردووە باخچە بوو و لێسادا دەیانەوێت بۆیان بکەن بە ژمارەیەک خانوو ئەمەش ناڕازین و گربوونەتەوە لێرە نەچمەش لە یەکێ لە دانیشتوانی ئەو خانوانە سڵاو لێبێ داواکاریەکەی ئێوە چییە ئەم جێگەی کە لێی وەستاوین چی بووە و ئێستا بڕێ چی لێدراوە؟ ئەم شوێنەی ئێمە کە وەستاوین باخچەیە ئێمە دەستخۆشی لە حکومەت دەکەین ئەو دوو ئەو جادەیان بۆ کردین بە دوو ساید ئەم بەر ماوێتی سایدێکی ماوە تەواو بکرێت سایدەکە تقریبا 15 متریان ئەو خانوانە بەر ئەکەوێت لە باتی ئەوەی لە باتی ئەوەی ئەم باخچیان ئێنێ ئێمە ناڕازین کە ئایان نەنێ باشە ئێوە ئەگەر حکومت وەڵامی داوکەتان نەیاتەوە هەڵوێستان چێ بێ وەڵا جایتر هەڵوێستمان چییە بێ ئێمە ئەگەر سکاڵ هەوێست بۆ خوا بێ بەڕاستی ئێمە ئەوان دراوسێن ئەوان ئەبێت ئەویان نەکردایە لەگەڵ ئێمەیە زۆر باش زۆر سپاس بۆ بەڕێزتان بەڵێ باشە ئەمە لە ماستە پلانە بێ وترا کە باخچێ ئێرە لەم کاتەیە کە حکوومەت چی بێوتووە حکومت ناڵێم ئێستا ئێمە ئاگامان لەوە نییە کە چی پێوتون دوای ئەمە دوای ئەمە خەریتەکە گۆڕاوە ئێتر نازانم چۆن کراوە چۆن نەکراوە هیشتا هیچ شتێکیان بە ئێمە نەوتۆتەوە بەسە ئێمە کاگاکۆ جێگری لەیلاخان ئەو بە ئێمە وتی ئێمە 150 مەتر حەدیقەیە حەدیقە نابێت دەستکاری کرێ ئێمە ژەوەمانێ خۆمیسی داوای شتی زیامان نەکردووە باش ئەگەر بێت و ئەمە بکرێ بدرێ بەو ماڵانە و ماڵانە بهێنرێنە ئێرە چ گرفتی بۆ ئێوە دروستەکە ئێ ئەخر سەمە ماڵی ئێمە لەو بەرە ئەمە ئەم ڕیزە ئاوا ئێ باشەوە ئێمە ئەو بەرجا سەرشی کامێرەکە گە بری بۆ ئەو بەریش ئەوەش سێکە بزانە ئەو خانوانە چی لەکە ئێتر ئەوسا ئەم فەرعەش و ئەو فەرعەوە فەرعانە هیچی نامێنێ ناحی کۆمەڵاتی دروست دەبێت من سیارم هەیە ئەوی سیارەی هەیە ئەم شەڕە چۆنەکەیت و ئێخۆ ئەو نایکا بە خانوو ئەو خۆ نایکا بە خانوو ئەزانی کا بەچی ئەیکا وەکو شوقەیەک بۆم بەرزەکاتەوانێت تۆ توانی لێ بژیت دوای ئەو حقیقت پێ بڵێم ئەو چۆن مەسلحەتی هەیە منیش مەسلحەتم هەیە ئەو مەسلحەتەکەی وەیە کە دوکانەکانی بەرکەوتووە دوکان بکاتەوانە ئەنا خانووەکە ئەکا فەرم خانوو بکە ئەو چۆن مەسلحەتی لەوایە خۆ بۆ کابرای خۆ کوردەواری خۆماڵەوە بۆ هەریسەکە ئەگری ئەو دوکانەکانی بەرکەوتووە واتە ماڵەکان نییە و دوکانەکانە ئەو دوکانەکانە ئەو بەرن ئەوان ئەو جادەیە کە نایەت ساز یەکەم سایت تەواو بە دووەم سایدیش کە تەواو بێ ئەوان ئەمان ئەڵێن ئێمە تاویزمان ناوێ چەندمان بەرەکەی ئەوەنەمان بەنەوە لێرە ئێ ئەڵێن حەدیقەیە وەرە یاسایەکەم پێ بڵێ گەر حەدیقە بکرێ بە بینا بیکە زۆر سپاس بۆ بەڕێز زۆر سپاس بەڵێ ئەوەی کە بینن ئەگەر هاوکارم وێنەکان بگوێزێتەوە لێرەدا ئەمە کۆڵانێکە کە ئەتەکەێتە بەردەم ژمارەیەک لەم ماڵانە لە ماوەی ڕابردوودا لە ساڵانی ڕابردوودا بڕیاری دووسایتکردنی شەقامی کارێزەوشک دەرچوو، بەڵام ئەم بابەتە تەنها یەک سایدی لێ دروستکراوە بەهۆی ئەوەی کە ژمارێکی زۆر لە زیادەڕەوی تێدایە نەیانتوانیوە سایدی دووەمی شەقامەکە دروست بکەن بۆیە لە ئێستادا بڕیار دراوە ئەو دوکانانی کە بەردەکەون لە بری ئەوەی لە جێگەیەکی دیکە قەرەبوو بکرێنەوە لەم کۆڵانەدا قەرەبوو دەکرێنەوە ئەو دوکانانی کە لەسەر بەر سایدەکە دەکەوێت و دێنە ئێرەوە ئەمانیش ناڕەزایەتیان هەیە ماڵانە بۆیە داوا دەکەن کە ئەم جێگەیە وەکو لە ڕابردوودا باس کراوە بکرێت بە باخچەیەک و ئەو ماڵە دوکانانەی لەسەر دروست نەکرێتەوە.